خی پەروەردگار ئاوی ناو گوێی تاڵ کردووە تۆ ئەوەتە هەر کەل لە سەرێکە هەر ئەمە کەل لە سەرەکە وا بزانە گۆی زەویە لێرە ئاوەکە لەم کانیان سوێرە کە چاوە بەڵام کە هاتە ئێرە هەر لە تەنیشتیەوە ئاوەکە تاڵە ئاوی ناوگوێ تاڵە بۆ ئەوەی حەشەرات و کرمەکان و پیسەکان نەچنە ژوورەوە بۆی ڤایرۆس و میکرۆبەکان لە ڕێی کونی گوێتەوە نەڕۆنە دەماخی سەرتەوە و مێشکت نەڕزێ خی پەروەردگار هەر لێرەش پێمان دەڵێ پێویستە ئاگادار بیت چۆن خوا ئەو مادە تاڵەی لە گوێدا داناوە بۆ ئەوەی حەشەرات و شتە زیان بەخشەکان نەچنە سەرتەوە و مێشکن نەکۆڵن تۆش فلتەرێک بۆ گوێت دانێت تاڵیکە مەهێڵە بە ئاسانی هەموو قسەیەک تێپەڕ بێ بۆ ناو گوێت بڕواتان هەبێ عەزیزانی خۆم کەسەکانم هەر کەسێک بەردەوام قسە هەمووی بڕواتە گوێیەوە هەرچی بیستت بڕواتە گوێتەوە و لە مێشکتا کاریگەری هەبێ و لێکۆڵینەوەی لەسەر بکەی و خەمی لێ بخۆی و بە دوواداچوونی بۆ بکەی وەڵڵاهی مێشکت دەتەقێ بڕواتان هەبێت جەڵتەیەکی دەماغ لێت دەدا وەڵڵا تووشی دەیان بەدبەختی و دوژمنایەتی و لە دەستچوونی ئازیز و هاوڕێ و خۆشەویست دەبی ئەبێ ئەو قسانەی کە دەچنە گوێتەوە فلتەرکراو بن چۆن ئەوەتە ئەو پیسی گوێ چاو لێ ناو بەناو پێویست بە خاوێنکردنەوەش ناکە پێویست ناکە پەنجەی تێکەی پێویست ناکە گوێپاکەرەوە بەکاربێنی چونکە زەرەر لە خۆ دەدا خوا بۆ خۆی بەدایز دەهێنێتە دەرەوە پیسەکە فڕێداتە دەرەوە نەی خۆت و نەمنداڵەکان دەستکاری ناوەکاتە دەرەوە ئاوا بکە پیسەکە خاوێنکەوە پێویست ناکە شت بخەیتە ناو کونی گوێتەوە ئەم فلتەرەی گوێشت بۆ قسە دەبێت ئاوا فلتەرێکی پێوە بێ خۆی فڕیانداتە دەرەوە نەهێڵی بچێتە ناو مێشک و دەماخ و دڵ و دەروونتەوە